ئەوەی کە ئێستا گفتوگۆی گەرمی نێو میدیاکان و نێو باس و خواستەکانە ڕۆڵی پێشمەرگەیە لە نێو شاری سلێمانی و لە کوچە و کۆڵانەکان و بەژاری پێکردنیان بۆ ڕوبەڕووبوونەوەیان بۆ کۆنتڕۆلکردنی دۆخی شاری سلێمانی. قسەیەک هەیە کە ئاماژە بەوە کە هێنانی هێزی پێشمەرگە مانە و مەبەستێکی تایبەتی هەیە کە ئەمە زیاتر ئەو لایەنانەی کە ئۆپۆزیسیۆن قسە و باسی لەسەرەکەن. لایەنی دەسەڵاتیش ئاماژە بەوە کە بۆ کۆنتڕۆلکردنی ئەو گژ و ئاڵۆزیانەوە گەڕانەوەی دۆخی ئاسایە بۆ شاری سلێمانی. ئێمە هەوڵەدین لە گفتوگویەکی ڕاستەوخۆ لەگەڵ بەڕێز مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و بەڕێز مەلا مەروان گەڵاڵی ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی و بەرپرسی مەکتەبی عسکەری پێشووی کۆمەڵی ئیسلامی کە ئێستا کۆمەڵ ئەو مەکتەبی بە شێوەی فەرمی هەڵۆشاندوتەوە ئەو مەکتەبەی نییە. ئێمە لەم گفتوگۆ ڕاستەوخۆدا گفتوگۆ لەسەر بوونی هێزی پێشمەرگا و گەمارەدانی بارگای کەناڵی ئاسمانی پەیام لەلایەن هێزی چەکدار و هێزی ئەمنی کە ماوەی 2 ڕۆژەوە بەپێی لە دوانی دەستگا ڕاگەاندنەکانی خۆیان دیسان و ئەمڕۆژ هێزی سەربازی چواردەوری ئەو کەناڵە ئاسمانیان داوە. سپاس بۆ کاک مەحموود سەنگاوی بۆ پێدانی دەرفەت و سپاس بۆ مامۆستا مەروان. کاک مەحموود سەرتا دێمە لای جەناب و پرسیارەکەم بۆ دەست پێکەمەوەی چەند ڕۆژێکە دەستگا ڕاگەاندنەکانی ئێوە دروشمێکیان بەرز کردوتەوە کە دروشمەکە بەناونیشانی ئیتر بەسە. خەڵکی ژواتێکە کە ئەم ئیتر بەسەیە بەمانای هەڕەشەکردن بێت. پێمان خۆشە لەسەر زاری جەنابتەوە بزانین ئیتر بەسە مەبەستان چییە؟ ئێمە دیارە هەڕەشە ناکەین، هەڕەشە لە کەس ناکەین، بە تایبەتی هەڕەشە لە کەسانێک ناکەین کە داوایان هەبێ، هەڕەشە لە کەسانێک ناکەین کە بە شێوەی یاسایی بێنە سەر شەقامەکان و داوای خۆیان بکەن، بەڵام هەڕەشە لە کەسانێک دەکەین کە چەک بەکاردێن، هەڕەشە لە کەسانێک بکەین کە بەدەستی ئەم لاولا بیانەوێ ئەمن و ئاسایشی ئەم وڵاتە تێک بدەن. دا هەر بۆیە ئێمە هێزی پێشمەرگەی کوردستان پارێزەری ئەم ئازادیە، هێزی پێشمەرگەی کوردستان پارێزەری کەرامەت و حورمەتی ئەم میلەتەیە و تاقویستا هێزی پێشمەرگەی کوردستان بە شێوەیەکی ڕسمی دانە بەزیوە و من تا لە سلێمانی تۆمە تاکو بە سلێمانیم لێپرسی من لە گەرمیانم هێز بە هیچ شێوەیە هێزی پێشمەرگە لەسەر جادە نییە، بەڵام کەسانێک بیانەوێ ئەم و ئاسایشی ئەم وڵاتە بشێون، کەسانێک بیانوێ کە التزام بە یاسای ئەم وڵاتەوانەکان هێزی پێشمەرگەی کوردستان پارێزەری یاسایە لە وڵاتە هەر بۆیە ئامادەیە بۆ حەق و بەڕووبوونەوەیەک و ئەو برادرانەی کۆمەڵاڵێن وڵا دەورەی داعشی ئەمە دراوە، ئێمە دەورەی داعشیەوەمان داوە لەبەرەوە خەتەر هەیە لەسەر داعشیەوە. دواتر دێنە سەر باسی و خەتەر، بەس پێم خۆشە لە سەرەتای بەرنامەکەوە ئەو دەنگۆی ڕاستەوە کە تا چەند ڕاستە بەڕێز جەلال تاڵەبانی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان تۆ شێخ جەعفەر و حازم قادری وەکو بەرپرسی دۆزی ئەمنی شاری سلێمانی دیاری کرد بێت. بە هیچ شێوەیە ئەوە ڕاستیە، من تقریبان ڕەنگە 15 ڕۆژ شەبێ نەمانجلال تەلەفۆنی بۆ کردووەمە، نە پەیوەندیشم پێوە کردووە و ئەوانە دیعایەی ئەو کەسانەن کە یانوی ئەمن و ئاسایشی شار تێکدەن. من دیارە مەسئولی گەرمیانە، مەسئولی سلێمانی نیم و بە هیچ شێوەیەکی ئەو قسەیە ڕاستیە و جەنابی مانجلال بە هیچ شێوەیە ئەمری وای نەکردووە. ئەگەر ئەمری وا بکە من لەسەر سەر جێبەجێیەکەم، بەڵام بە هیچ شێوەیە ئەمری وای نەکردووە. سپاس کاک مەحموود. بیسەرانی بەڕێز و خۆشەویست، پێم خۆشە ئاگادارتان بکەم کە ئێوەی بەڕێز بە ژمارە تەلەفۆن ئێستا ڕاستەوخۆ لە هەر کوێ بن ئەتوانن بە نردنی SMS و نامەکانتان پرسیارێکتان هەبێت ئاڕاستی ئەو دوو میوانەی بکەن بەم ژمارە تەلەفۆنە تکایە لای خۆتان بە پارێزرا بێت 0770 0045 66 00. ئەتوان ڕاستەوخۆ بە نردنی SMS پرسیارێکتان هەبێت لە بەڕێز مەحموود سەنگاوی و مامۆستا مەروان ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی بکەن. مامۆستا مەروان، سڵاو بۆ تۆ، دێمە لای جەنابەت. ڕۆڵی پێشمەرگە لە کاتی خۆپشاندانەکان تا چەند بێلایەنانە مامەڵەی کردو بە تایبەتی لەگەڵ لایەنە ئۆپۆزیسیۆنەکان و بە تایبەتی کۆمەڵی ئیسلامی؟ بسم الله الرحمن الرحیم. سپاسی ئەو دەسەتەی بەڕێزتان دەکەم. دیارە ڕۆڵی پێشمەرگە ئەگەر ئەوە تەماشەیکەین بەڕاستی هێزی پێشمەرگە بۆوە دروست دەکرێتن، بۆوە بنیاد دەنگرێتن بۆی دیفاع لە وڵات و لە گەل و لە نیشتیما بکەن، بەڵام بەداخەوە دەڵێم هێزی پێشمەرگە لە کوردستان نەیتوانیوە ڕۆڵێکی ئیجابی ببینێتن کە بێلایەنە معاملە و هەڵسوکەوت بکاتن لەگەڵ ڕووداوەکاندا، بەڵکو زیاتر پێشمەرگە بەدەست حیزبەوە بووە و حیزب تەوزیعی پێشمەرگەی کردووە و هەر کاتێک کە حیزب بیویستی بێتن کە وەکو بڵێ بەکاری بێنێتن بەرامبەر بە هەر دام و دەستگایەک، بەرامبەر بە هەر کەناڵێکی ئەعلامی، بە هەر حیزبێک بەرامبەر بە دەماوە درێژیان نەکرد. مامۆستا مەروان، ئێستا هێزی پێشمەرگە کە هێزی پێشمەرگەی بە تایبەتی کە لەنێو شاری سلێمانە هێزی پێشمەرگەی یەکێتی نیشتیمانی کوردستان
تاسن بێلانەنە مامەڵیان لەگەڵ ئێوە وەکو لایەنێکی ئۆپۆزیسیۆن وەکو بەشێکی گرنگ لە خۆپیشاندانان کردووە. پرسیارەکەمەوەیە ڕۆڵی پێشمەرگە ئێستا لەم بارودۆخە لەم چەند ڕۆژەیە کە ئێوە ئاماژە بۆکەن بارگای کەناڵی ئاسمانی پەیام دراوە کە هێز ئەمریکانی سەربەکێتی نیشتیمانی کوردستان ئەو ئەرکان گرتوتە ئەستەوە. بەڕێز محمود سەنگاوی ئەندای مەکتەبی سیاسیەکێتی ئەڵێت ترسێک یاخود ڕوبەڕووبوونێک ڕەنگە یان هێرشێک بگرێتە کەناڵی پەیام ئێمە بۆ پاراستنی گیانی ئەوان کەناڵی پەیاممان دەورەداوە. زۆر سپاسیان دەکەین ئێمە بۆ مووقیفەیان، بەڵام خۆ کاتێک کە کەسێک دێ گیانت بپارێزێتن، کەسێک دێتن دیەوێ لە هێرشی دەرەکی بپارێزێ خۆ دەبێ ترس و مەشوەڕەت پێ بکاتن. داو هێزە دەرەجێکیە کە لەگەڵ ئەو هەموو قوات و لەگەڵ ئەو هەموو هێزەی کە لە ناوشاری سلێمانی بەبێ ئاگاداری ئەو برادەرانە بتوانێت بێ کەناڵێکی فەضایی یان کەناڵێکی ئەعلامی بسووتێنێت هێرشی بکاتە سەر. ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی بەڕاستی هیچ هێزێکی دیکە شک نابین کە قووەت و دەسەڵاتی هەبێتن بتوانێتن کە هەڕەشە لە جەماوەت بکە، هەڕەشە لە حیزبەکان بکە، هەڕەشە لە کەناڵەکانی ڕێگەیان بکە غەیری ئەو قوواتەی کە سەر بە برادەرانی یەکێتی نیشتیمانی. بەڵێ سپاس. پێم خۆشە جارێکی ترم ژمارە تەلەفۆنە بەوە بیسەرانی بەڕێز بخوێنمە بۆی کە بتوان بە ڕێگەی تەلەفۆن ڕاستەخۆی SMS بنێرەوە پرسیارەکانیان لەو دوو میوانە بەڕێز بکەن 0770 045 66 00. کاک محمود سەنگاوی بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی ئەندای مەکتەبی سیاسی کۆمەڵ کە کاتی خۆشی لە پرسی مەکتەبی عسکەری کۆمەڵی ئیسلامی بوو لە بواری سەربەرزی شارەزایی چێ ئاماژە بۆ کە حیزب لە ئێستایە هێزی پێشمەرگە بەکارێنێت و بەژەوندی خۆی نەک بۆی کە جنابەت ئاماژە بۆکەی مەترسێک لەسەر کەناڵی ئاسمانی پەیام هەیە ئێوە وەکو حکومەت ئەتانەوێت ئەو مەترسە لەسەر ئەو کەناڵە لابن. کەڕشێکی لەو شێوەیە بووە، بەڵام ئێمە بۆ خۆمان ئاگامان لە هەنێ مەترسی هەیە و لە دەرەوەی یەکێتی نیشتیمانی کوردستانیان لە دەرەوەی هێزە نیزامیەکان لەبەرەوە ئەو هێزەی کە لەوێ کۆبۆتۆ هێزی نیزامیە، هێزی ئاسایشە، هێزی پۆلیسە، ئەوانەیە بەڵام ئیستاکا دەیان گروپی چەکدار هەیە کە ڕەنگە ئەو وەزعیان پێقبوڵ نەکرێ. بۆ نمونە دوێنێ ئێمە کۆمەڵی پێشمەرگە دێرینەکانی خۆمان لە کەلار هاتن لامان وتیانی تر ئیلتیزام لە بە حکوومەتەوەکەین وەنە ئیلتیزام بە حیزبەوەکەین ئەگەر لە مەزیاتێ خەبات و ڕەنج و ماندووبوونی هێزی پێشمەرگە و پێشمەرگە دێرینەکان بکەوێتە مەترسیەوە ئێمە ڕوبەڕووی خەڵکە بینەوە. جا لەبەرەوە ئێمە مەسئولین لە پاراستنی هەموو ئەو کەناڵانەوە. ئێمە ئەگەر بمانوێت زەختەیان بمانوێت پەلاماری ئەو کەناڵە دەین دوێنێ لەجیاتیەوە حیمایی بۆ دابێت پەلامارمان. کاک محمود سەنگاوی، کاک مامۆستا مەروان ئەندای مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامیەڵە ئێوە هیچ پرسوڕایتان نەکرۆ پێشێکی و دەورتاندا بۆ بێەوەی کە گفتوگۆ مەسئولین لە ئەمنیەتی وڵاتە پرسوڕا بە کەس ناکەین لە هەر جێگەی خەتەرێک بوێ ئێمە هێزی خۆمانە بین لێ دایانین. ئێمە فەرزبان بۆ بکەین ئەوان هێزی چەکداریان نییە تا پرسیان پێ بکەین. ئێمە هێزی چەکدارمان هەیەچین بۆ پاراستنی ئەوان لە دەوری ڕادەکەی ئەوان دانیشتین. بەڵێ دەنگۆیەک بڵاو بووە لەم چەند ڕۆژەیە کە ئێوە بەنیازن هێرش بکەنە سەر هەردوو بارگە سەرۆکیەکانی کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی و بەتایبەتی لەم دۆخە ئێوە حساسیەتێکی تایبەتیتان بەرامبەر بەو دوو حیزبە هەیە و وەکەوەی کە خۆتان چەند سەرکردەیەک ئاماژەی بۆ کردووە لە لێدوانەکانە کە ئەوان ئەیانەوێت جیهاد دژی ئەم دەسەڵاتی یەکێتی نیشتیمانی کوردستان بکەن. لێرەوە پیانەڵێم ئەوان خۆیان لە لایەوە مامۆستای گوێی لێیە لای خۆیانەوە تەوجیه ناکرێن، بەڵام لە لای ترەوە تەوجیهکرێن. من وێ دەکەم قەد ڕۆژ لە ڕۆژان نەچنە ژێر ئەو بارەکە ئەمنیەتی ئەو وڵاتە بشێوێنن و ئێمە هەرشە لە هیچ داینە ناکەین، بەڵام هەر لایەنێکی بێتە خەتەر لەسەر ئێمە ناچاری ڕوبەڕووی بینەوە. بۆ نمونە ئێستاکە لە کەلار هەرشەمان لێکەن کە تاقی وارە هێزەکانی ئەوان تەقەمان لێ بکەن و ئەگەر تەقەمان لێ بکەن ئێمە ناچاری ئەوانەی هەواڵانی برادرانی کۆمەڵ ئێستاکە هەرشیان کردووە کە تاقی وارەوان ڕێپێوانەکەن واگەر هەر هێزێ بێتە پێشان ئەوان تەقەی لێەکەن. بە مامۆستا ئەلەمسکای لێەکەن بەو زمانە قسە نەکەن و بچن ئیجازە وەرگرن کە ئیجازەیان وەرگرت ئێمە ملتزمین بە قەراری حکوومەتەوە و ئەگەر ئیجازەیان وەرنەگەت ئێمە ناڵێن ڕێپێوان بکەن حەقی خۆمانە بێ لێ حکوومەت وەرگرن. زۆر سپاس. جارم پێم خۆش جارێک تر بیسەرانی بەڕێز ئاگادار بکەم کە تەلەفۆن بە ئەو ژمارەیە نەکەن کە ئەو ژمارەی خۆنمانەوە تەنها SMS بنێرن و ناوی خۆیان و لە چ شوێنێکەوە SMSانێرن بۆ ژمارە تەلەفۆنە 0770 045 66 00 تکایە خۆتان بنووسن و لە چ شوێنەکە و پرسیارەکانتان بۆی لە ئەو دوو میوانە بەڕێز بکەین. مامۆستا مەروان، ئێوە بۆچی بە تەوجیهێکی دەرەکی ئەتانەوێت دۆخی هەرێمی کوردستان تێک بدەن وەکو کاک محمود سەنگاوی ئەیەوێت یان بۆ ئەتانەوێت بەداخۆ بۆ کاک محمود سەنگاوی کە لە پلە و پایەی لە مەکتەبی سیاسی کە تۆمەت و
قسەیەکی ئاوا پاڵ دەداتە لای حزبێکی ڕەسەن کە دەیان زاد لە سەرژبانی خۆیان و قیادەی خۆیان و بەڕێز مامدەلال و ئەو خەڵکە وەکو بڵێ تاکید لەسەر ئەوە کراوەتەوە کە کۆمەڵی ئیسلامی حزبێکی کوردستانیە و ڕابردوویەکی پاچی هەیە و دەورێکی باڵاشی بۆ بەرقەرارکردنی ئەمن و ئاسایش لە کوردستانی خۆماندا. ئەمن پێم خۆشە کاک مەحموود بەڕاستیمە وەکو مەکتەبی سیاسی پێما خۆشە ئەو دەستە دەرەچەمان پێ بڵێ بۆی ئێمەش ئاگادار بین وەکو بڵێ بزان چێ ئەو دەستە دەرەچێک کۆمەڵی ئیسلامی دەجوولێنیتن یانە ئەو خەڵکانەی کە کاک مەحموود باسییان دەکاتن کە وەکو دژی ئەو کەسانە وەکو بڵێ سەگ بەکاردێنین کە سەقەمان لێ دەکەن و کە سەگ بەکاردێن و ئەو خەڵکە بۆ ناگرن بۆ خەڵکە دەستگیر ناکەن و لە شاشەی تەلەڤیزیۆن مامۆستا مەروان من ئەمێ لێرە من پرسیارە لە جەناب بکەم ئێوە لەم دۆخەیە پێویستان بە هێزێک هەیە کە پارێزگاری کەناڵی ئەسمانی پێیان یاخود هەر بارگایەکی بکات یان خوان ئەوە بە ئێوە بەمەترسێزان هێزی ئێمە مەگوتومان